سڵاو بەڕێزان ئەم کاتتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم بە هۆی بەردەوامی ڕێکارەکانی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا تا ئێستا دەرگای زانکۆکان لە تەواوی هەرێمی کوردستان بە داخراوی ماونەتەوە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووشدا وەزارەتی خوێندنی باڵا بە شێوەیەکی گشتی و و زانکۆکان بە تایبەتی لە ڕێگەی کۆمەڵێک ڕێوشوێن و option ی جیاوازەوە ینی بەرنامیان داناوە بۆ ئەوی کە خوێندنی ئەمساڵ بە شێوەی ئەلیکترۆنی و ئۆنلاین بەڕێوە بچێت. بێگومان زانکۆی سلێمانی یەکێکە لەو زانکۆانەی کە هەرزوو خۆی یەکلایی کردەوە و بڕیاری دا کە خوێندنی ئەمساڵ بە شێوەی ئەلیکترۆنی دەست پێ بکات ڕێوشوێنە زانستیەکان چییە بۆ ئەوەی کە ئەم خوێندنە بە شێوەیەکی سەرکەوتوو بەڕێوە بچێت ئەو بەشانەی کە پێویستیان بە وانەی پراکتیکی و عملی هەیە چۆن وا کراوە کە چارەسەرێکی گونجاو بدۆزرێتەوە بۆ ئەوەی کە ئەم وانانە بەبێ گرفت و قوتابی بتوانێت بە سەرکەوتوی ئەنجامی بات حتمما من لە پاڵ هەموو ئەمانەدا دەمەوێت بزانم کە ئەم پرۆسەیە تا کەی بەردەوام دەبێت و تاقیکردنەوەی کۆتایی ئەمساڵی خوێندن لە زانکۆی سلێمانی کەی دەست پێ دەکات هەموو ئەمانە بە میوانداری بەڕێز دکتۆر ڕێبوار سعید ڕاگری کۆلێژی هونەرە جوانەکانی زانکۆی سلێمانی تاوتوێ دەکەم کاک دکتۆر بەخێربێیت زۆر سپاس. سەرەتا پێم خۆشە حتمما بەڕێزت پێم وابێ ئەندامی ئەنجومەنی زانکۆیشیت بە شێوەی گشتی لەسەر دەستپێکی خوێندنی ئەلکترۆنی لە زانکۆی سلێمانی بۆچون بزانم ئەم پرۆسەیە تا ئێستا چۆن بەڕێوە دەچێت یانی لە ئاست تموحیەوەدایە؟ لە ڕاستیا ئێمە هەفتانە ئەنجومەنی زانکۆ لە ڕێگەی ئۆنلاینەوانێ کۆبوونەوەکانمان بەردەوام ئەنجامەین تاوتوێی ئەم بابەتە زۆر کرا بێگومان لە هەموو زانکۆکانی کەی کوردستان وەزارەتی خوێندنی باڵا بە گشتگیری بڕیاری دا کە لە دووی پێنجە بە بتوانین بە شێوەی ئەلکترۆنی وانەکان دەست پێ بکرێ وەکو پاڵپشتێ بۆ ئەوەی کە زەمەنی درێژبوونەوەی خوێندکار دووربوون لە پرۆسەی خوێندن کەم بکرێتەوە بێگومان ئەم پرۆسەیە تەنها ئەو وانە ئەگرێتەوە وانەی تیۆرین چونکە پراکتیکیەکان دەمێنێتەوانێ بۆ دوای ئەو ماوەیەی کە بڵێن ئەم ئافاتە کەمە بێتەوە یاخود ڕێکارە تەندروستەکان ڕێگە ئەدەن کە کەمپەسەکان بکرێتەوانی و خوێندکار دکتۆر بە دیاریکراوی مەسەر وردەکاریەکانی چۆنێتی پرۆسەکە بەڵام پێشەوە ئێمە دەزانین هەر لە دوای ڕاگەیاندنی ئەم ئەم شێوازە لە خوێندن بۆ تەواوکردنی ئەم وەرزە بەشێک لە قوتابیان یانی گلەیی ئەوەیان دەکرد کە ئەم پرۆسەیە تازەیە ئەوان زانیاری پێویستیان لەسەر پرۆسەکە نییە یعنی ئەو بۆ نمونە وەکو ئەندامی ئەنجومەنی زانکۆ حتمما لە نزیکەوە یعنی پرۆسەکەت بینیوە یعنی پرۆسەکە برونەتی ئەوەی تێدایە کە ئەم ئەم ساڵی خوێندن بەبێ گرفت بەڕێوە بچێت بێگومان یەکێ لە بڵێن ئیمانداری زانکۆی سلێمانی و پێم وایە هەموو زانکۆکان وەزارەتی خوێندنی باڵاوەیە کە ئەم ساڵ خوێندکار ساڵەکەی نەفەوتێت و بتوانێ لەم قەیرانەیە بتوانین بەڕێی کەین بێگومان ئەم کێشەیە هەموو زانکۆکانی دنیای گرتوتەوە ینی هاوڕەکانمان کە مامۆسای زانکۆن لە زانکۆکانی فەەنسا بەریتانیا زۆربەی وڵاتان ئەم کێشەیە هەیە ئامادەبوونی خوێندکار بەو شێوەیە لەبەرەوەی ئەمە سیستمێکی تازەیە ئامادەبوونێکی تایبەتە کە بەشێک لەو بڵێن ئەکتیڤ بوونەی ئینسان کاتێک کە تۆ ئەچیتە کەمپەسەوانە جۆرە ئەنێرژیەکەی هەیە جۆرە هێزێک هەیە پاڵنەرێکە بۆ ئەوەی کە بەردەوام بی ڕێگەی ئەلکترۆنی بێگومان ینی ڕێگەیەکە لەوەی کە بەشێک لە ناڕەزایی خوێندکاری تێکەوێت بە تایبەت لە ناو کوردستانە کە ڕەنگە سیستمی ئینتەرنێت بەو شێوە پێویستە نەبێ کە ڕەنگە لە زۆر وڵاتانی کە هەیە جگە لەوە مەسلەی تەکنەلۆژیانێ حاڵەتێک ئێمە هەمیشە ترسێکمان هەیە بۆی پێویستی بە کاتە تاکو لەگەڵە دەست و پەنجە نەرمەکەی تاکو ڕێکاری دروستە دۆزیتەوانێ بەڵام پاش ئەنجامانی ئەوە من پێم وایە کە هەم ئەو مامۆستایانەی کە ڕەنگە دوور لە تەکنەلۆژی و خوێندکارانەی کە کەمێ بێگومان ڕەنگە بۆ خوێندکار ئەمڕۆ هیچ خوێندکارێ نییە موبایلی سمارتفۆنی پێ نەبێت و نەتوانێ بچێتە ناو دنیای ئەلکترۆنیات و کارکردنی ئەو بەرنامانەوە. ئەو بەرنامانەشی کە بڵێن پەیڕەوەکرێ معقد نییە ینی جگە لەوە لە ڕێگەی ئامادەکردنی هاوکاری بەس دکتۆر خوایە کەوانە لێرەدا ینی بە پرسیارەکە بەڕوونی بگات بۆ نمونە ڕەنگە. ترسی قوتابی لەوە سەرچاوی گرتبێت کە ئەم پرۆسە حتمما یعنی پرۆسێکی تازەیە لە هەرێمی کوردستاندا و قوتابیش ماوەیەکە دابراوە لە خوێندن ڕەنگە contact ی قوتابی دووبارە لەگەڵ ئەم پرۆسەیە تۆزی ئاسان نەبێت بە تایبەتی لەلایەکی دیکەوە ئێمە کێشەی کەمی هێڵەکانی ئینتەرنێت خاوی ئینتەرنێت و ئەمانە دنیا گرفتن یاعی لەم وڵاتە ینی ڕەنگە ئەمە لەوە زیاتر لەوە سەرچاوی گرت بێت ینی معالەجەیەکی وا دانراوە کە قوتابی بەبێ گرفت پرۆسەکە تێپەڕێنێ لە ڕاستیە ئەو ڕێکارانەی مەسە بڵێن هەر مەسە دوو نەڕێم باسی کۆلیژی هونەر بکەم لە ڕێگەی ڤیدۆوانێ کە بە کوردیە کاراسانیەکە تۆ چۆن بتوانیت داخڵبی بۆ بەرنمەیە ئیمێڵ بۆ 24 25 هزار خوندکاری زانکۆی سلێمانی دروست کراوە لە مدەیەکی زۆر کەمە کە هەموو خوێندکارە email address ی هەیە کۆدی هەیە بەو email address و کۆدە داخڵە بێ بە Google Classroom کە ینی معقد نییە ینی کاراسانیەکە لە ڕێگەی کەسانی شارەزا لە IT لە زانکۆی سلەیمانی ڕێگارە بڵێن تەکنەلۆجیەکان ڕێگرە مشکلەکان هەنێک کێشە ڕوو ئەیا مەسە جاری وایە تەلەبێ password ەکەی بیرەچێتەوە یا ڕەنگە یا ڕەنگە ئیمکانە ینی خۆیم ئەزانین وەزی کوردستان ینی هەمووی لە یەک level ا نییە خوێندکار هەیە ڕەنگە لاپتۆپی نەبێ خوێندکار هەیە ڕەنگە پێداویستی نەک ئەوە لە وڵاتەکانی کەشە هەمان شت هەیە مەسە لە وڵاتێکی بەس فەرەنسا دکتۆر ینی ئەگەرم گرفتانە حتمما ینی ڕووەدات بۆ نمونە وەزعی دارایی خەڵک باش نییە بۆ نمونە وەزیری خوێندنی باڵا وەزارەتەکەی ئێوە ینی چی کردووە بۆ ئەوەی ئەگەر قوتابیە گرفتی لەم شێوەی بۆ دروست بێت ینی هاوکاری بێت من ینی هەر بۆ خۆم گوێم لە لێدوانێکی بەڕێز وەزیری خوێندنی باڵا بوو کە دەیوت ئەوان نابنە بارگرانی بەسەر شانی قوتابیەوە ینی چۆن واتان کردو ئەم بارگرانی کەم بکەنەوە؟ ئێستا ئێستا چووکە وەزعەکە گۆڕاوە ئێستا بڕیارە دوای شانزەی مانگ دوای جەژن خوێندکار بگەڕێتەوە ناو کەمپەسەکان باشە چونکە وەکو وتم لە سەرەتاوە ینی ئەم بەشە بەشێکە وەکو پاڵپشت بۆ بەردەوامی خوێندکار ئەویش لە ناو پرۆسەکە بەشێکە گرێتەوانێ تەنها بەشی تیۆریە بەشی پراکتیک کە بەشێ لە کولیەکان مەسە کۆلیجی ئێمە بڵێن دوور نەڕۆێن پزیشکیەکان ئەمانە پراکتیک ئەبێ لە ناو هۆڵی کەمپەسەکانە ئەنجام بێرێ چونکە تۆ معاملەی پراکتیکەکەی لەگەڵ مەتریاڵەکانە تەلەبێ ناتوانێت بە ئۆنلاین فێری ئەوە بێت چۆن میوزیک بژەنێ فێری ئەوەی کەی کە چۆن بتوانێت تابلۆیەک پرۆژەی تابلۆکەی ئەنجام بە بەڵام ئەمە وەزعێکە کە هاتۆتە پێشەوانی هەموو دنیای گرتوێتەوە هەموو دنیا ئاراستەکەی بۆ شێوەیە لە ڕێگەی ئۆنلاینەوە بتوانێت هاوکاری خوێندکار بکە تەنها ئێمە ینی خەونی گەورەمان ئەوەیە کە خوێندکار ئەمساڵی نەفەوتێ نەبێتە بارگرانی بەسەر خێزانەکانیانەوە ئێمە بتوانین ئەمساڵ ئەگەر بە شێوەیە لە شێوەکانی مانگی درێژ بکرێتەوانێ ببوورە لە عوتڵەی هاوینە تێگەی بتوانرێ خوێندکار ئەو دەرسانەی کە دانراوە بۆی لە course book ی مامۆستاکان بتوانرێت پێی بدرێ بۆ ئەوەی ساڵەکە بە شێوەیەکی دکتۆر خۆ ڕەنگە لە پاڵ خەمی تەواوکردنی خوێندن خەمێکی دیکە کە ڕەنگە لە خەمی یەکەم گرنگتر بێت مەسلەی ئاستی زانستی قوتابیەکەیە یعنی بێگومان ئەم ئەم سیستمی ئەلیکترۆنیان لەوانەیە ڕەنگە لە تمحی قوتابی و ئێوەی مامۆستایشدا نەبێت کە بتوانین تەواوی پرۆگرامی ئەم خوێندنە ینی بگەینی بە قوتابی ئەمە لە داهاتوودا گرفت خەلل بۆ ئاستی زانستی قوتابی دروست ناکات؟ لەبەرەوەی کە هیوادارین ینی ڕێکارە تەندروستیەکان لە کەمپەسەکانە بتوانێت بە شێوەیەکی جوان پیادە بکرێت تاکو ئەوە بێ بتوانێت قەرەبووی ئەو نوقسانیانە بکاتەوە. باشە یعنی حتا ئەو دەرسانەی کە لە ڕێگەی سیستمی ئەلکترۆنیەوانێ دراوە بە تەلەبە بتوانرێ وەکو package ێک تۆ دیسانەوانێ update ی تەلەبە بکەیتەوانێ بتانی قەرەبووی ئەوە بکەیتەوە چونکە سیستمی ئەلکترۆنەکە ئەو گرفتانەی هەیە کە ڕەنگە نەتوانێ سەی سەد بگات یا ڕەنگە ئەو ئامادەباشیە نەکرابێت کە هەر لە هەموو دنیا بە هەمان شێوەیە بە تایبەت لە کوردستان و وەکوە تەنگەژەکانەکەوێتە سەر کۆمەڵێ خاڵەوە بەڵام لەگەڵ هەموو ئەمەیە ئەمە ڕەنگە هەمومانی فێری ئەوە کرد کە option ێکی کە هەیە کە ڕەنگە زۆر کات بتوانرێت هەمومان لە ڕێگەی Zoom ەوانێ بتوانین کۆ ببینەوانێ یعنی ئەڵتەرناتیڤێکە بۆ ئەوەی کە لە داهاتووە. خێری ئەوەی لێ بکەوێتەوانێ بۆ مەسەلەی پەروەردە تۆ بتانی بەشێکی ئەوەی کە دەکرێت لە ڕێگەی ئەم سمینارە ئەلکترۆنیانەوانێ بکرێ بتانی بیکەی بەشێکی ئەوەیە ترشکانی ئینسان لەم هەیمەنەی دنیای ئایتی کە ڕەنگە ئەوانەی کە دەست و پەنجەیان نەرم نییە لێ هەمیشە ترسێکیان هەبێ لەو دنیاە. باشە دکتۆر ئەم پرۆسەیە یعنی ئەوەی کە تاکو ئێستا ئێوە بەپی ئەو بەرنامی داتان ناوە تاکەی بەردەوام دەبێت بۆ نمونە پێم وا بێ شانزێ مانگ ئەگەر خوێندن دەست پێ بکاتەوە ئەمەی کە تاکو ئێستا کراوەکو ئەلیکترۆنی ئەمە بۆ تاوکردنی پرۆسەکەیە یاخود دووبارە کە خوێندن دەستی پێ کردو ئەوە هەم سەر لە نوێ بەرنمێکی دیکە دادەنێنەوە بۆ تاوکردنی وانەی بەش و کۆلێژەکان ئەم بابەتە چۆنە؟ خۆی لە ڕاستیا هەموو ساڵێک مامۆستا ئەبێ course book ی خۆی هەبێ باشە لەو فەترەی معەیەنەی کە لە مانگی دەوە بۆ ناوەندی مانگی شەش course book ی هەیە مانگ بە مانگ چ دەرسێک ئەڵێتەوە کە ئیشەڵا وەزعەکە بە باشتر بڕوات کە کەمپەسەکان بکرێنەوانێ مامۆستا درێژە ئەیا بۆ دەرسانەی کە دایناوە لە ئەوەڵی ساڵەوانێ خوێندکار چاوەڕێوێ و دەرسانە بخوێنێ وەکو وتم ینی هەنێک کات ئەتوانی وەکو پاکیجێک مەسە دوو نەڕێن دەکرێت ڕۆژێکی جومعان ڕۆژێکی شەمان و کولیانێک کە شەمان دەوامیان نییە مامۆستا بێت complete ئەو دەرسە وەکو پاکیجێک بتوانێت بە تەلەبەکان بڵێتەوە یا ئەوەی کە تێنەگەیشتۆ بە باشی بتوانێت update ی بکاتەوانێ بتوانێت ڕێگەیەک بدۆزرێتەوانێ بۆ ئەوەی کە قەرەبووی ئەو لایەنە بکاتەوە یا بڵێنەوە بەشە بکاتەوانێ کە خوێندکار لێی مەحروم بووە. دکتۆر یانی وەڵا ڕەنگ ئەوە پرسیار بوو بۆ من ئەوە بۆ نمونە ئێستا کە ئەم سیستەمەتان ڕاگەیاندووە ئێوە یانی قوتابیەک حتمما یانی پرسیار گرفتی بۆ دروست دەبێت لە تێنەگەشتنی لە وانەیەک یانی چۆن دەتوانێت پەیوەندی بە مامۆستاکەی بکات بۆ نمونە مامۆستاکە ناچار کراوە لەلایەن زانکۆکەیەوە کە کاتێک تەرخانکا بۆ ئەم قوتابیەکە چی سەرنجێکی هەیە بۆ ئەوەی کە بە قوتابەکەی بڵێت؟ بەڵێ بێگومان ئێمە لە ڕاستیە ینی ڕاستە لە Google Classroom بڵێن پرۆگرامێکە کە زانکۆ دایناوە بەڵام لەگەڵەوە شامەسە دوونە ڕێنێمە کۆلێجی هونەر لە ڕێگەی Zoom ەوانێ مەسەل بەشەکان لەگەڵ تەلەبەکانە کۆبنەوانێ کە تۆ موباشیر وەکو پێکەوە دانیشین چۆن موناقەشاکەین و قساکەین بۆ شێوێ بتوانێت گرفتەکانی خۆیان لە ڕێگەی Viber ەوە لە ڕێگەی تەلەفۆنەوانێ یعنی خوێندکارێکە ناتوانێت تێبگا ئەو کرانەوەیە هەیە کە مامۆستا بتوانێت هاوکاری خوێندکارەکان بکە جگە لەو سیستمەی کە دانراوە. پێم وایە زۆر کولێژ بۆ شێوەیە کارەکانیان کردووە کە تۆ ئەتوانی قەرەبووی ئەوە بکەیتەوە بەڵام هیوادارم ینی لە دوای جەژنەوانەیە کە ئێمە بچینەوە ناو کەمپەسەکان ئەو گرفتانە ڕوو لە کەمی بکات و نەمێنێت. باشە دکتۆر لە ئێستادا لە چەند بەش و کۆلێژ لە زانکۆی سلێمانی ئەم خوێندنە بەڕێوە دەچێت من پێش بەرنامەکە لەگەڵ یەک دوو مامۆستای زانکۆ قسەم کرد ئەوان یعنی سەرنجیان ئەوە بوو کە هەندێک بەش هەر مەنهەجی پێویستی بۆ ئەمساڵ تەواو کردووە ڕەنگە پێویستی بەم سیستمە نەبێ مەرجە هەموو بەشەکان ئەم سیستمە بیگرێتەوە؟ گیان بەڵێ چونکە ئەمە بڕیاری وەزارەتی خوێندنی باڵایە نەک بەشەکان هەموو زانکۆکان ئەگرێتەوە باشە بەڵام ساڵانە تۆ course book هەیە دیزایانی مانگەکان و کاتەکان ئەەکەیت لەگەڵ تەلەبەیە ینی ڕەنگە هەنێک کولێ هەیە مەسەر نیسبەتی زۆری خوێنی بێ نیسبەتی کەم بەڵام ممکن نییە دوو مانگە دەوام نییە بەش هەبێ دیراسی خۆی تەواو کەواتە ئەمە ناکاتە ئەوەی کە بەدەر بکرێت لە سیستمەکە؟ نەخێر نەخێر بە هیچ شێوەیەک. دکتۆر هەر حەزەکەم سەرنجێک بخەمە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک کە بە message بۆ بەرنامەکە هاتووە ئانی پرسیار دەکەن کە ئەم پرۆسەیە حتمما بە حکومی کە تازەیە بێکەم و کورتی نابێت و قوتابی ڕەنگە وەکو پێویست ئامادەکار نەبێت بۆ چوونەوە پرۆسەکە ینی بە دیاریکایی پرسیاری ئەوان کردووە کە لە هەندێک شوێن بەتایبەتی گوندە دوورە دەستەکان یعنی تەنانەت هێڵی تەلەفۆن بە باشی کار ناکات چ جای ئەوەی کە قوتابی بچێتە ناو پرۆسەیەکی لەم شێوەیەوە یعنی ئەم گرفتانە واردن ڕوبەڕوو قوتابی بۆتەوە بۆ ئەمە چیتان کردووە چارەسەرەکەی چییە؟ لە ڕاستیا تۆ کە هەر کێشەیەتە پێشەوە تۆ ئەبێ بیر لە چارەسەرێ بکەیتەوە. ینی هەتا لە کۆبوونەوەکانی ئەنجومەنی زانکۆ زۆر قسە لەسەر ئەوە کراوە کە ئەو کێشانە ئەگەر ڕووبا ئێمە چۆن بتوانین بەرەو ڕووی بینەوە. پێم وایە یەکێ لەوانەی کە لە پێشتریش باسم کرد کاتێک کە ئێمە دەگەڕێنەوە ناو کەمپەسەکان بتوانرێ بە پاکیجێک ئەو نەگەیشتنە ئەو کەم و کوڕیەی کە هەیە لە مدەی ئەو فترەیە کە خوێندکار نەتوان نەیتوانیەوە دەستی بگا بە زانیاریەکان بتوانین قەرەبووی ئەوە بکەینەوە لە ناو کەمپەسەکانە ئەوە ڕێگەیەکە کە پێم وایە دروستترین ڕێگەیە کە تۆ ئەتوانی پەنای بۆ بەری دووهەم بەداخەوانێ یعنی وەزعی دارایی. خەڵکان بە شێوەیەکە کە ڕەنگە نەتوانرێت هەموو ئەو پێداویستیانەی دابین بکە. هەروەها یەکێ لەو کەم و کوڕیانەش کە ڕەنگە دەکرا بیری لێ بکرێتەوە کۆمەڵێ لەو دەوڵەمەنانە کۆمەڵێ لەو کۆمپانیا گەورانە بتوانن پارەیە پەیا بکرێ بدرێ بە کەرەسەی ئەلکترۆنی بۆ ئەو خوێندکارانەی کە دوورە دەستن یا ڕەنگە باری داراییان زۆر زۆر خراپە. دکتۆر باشە خۆ ڕەنگە ئەمە پێشنیارێکی جوانە یعنی ئەمە پێشنیارێکی باشە بۆ کۆمپانیاکان بەڵام کۆمپانیایەک هیچ مەجبور نییە بۆ ئەوەی کە هاوکاری قوتابیەک یا خوێندکارێک بکات یعنی هیچ لەسەر شانی ئەو نییە بەس بۆ زانکۆکەی ڕەنگە ئەمە زیاتر پەیوەندی بە زانکۆ ئەو زانکۆ بێ کە قوتابیەکە لێ دەخوێنێت خۆ دەبێت زانکۆ بەرنامێکی ڕوونی هەبێ بۆ ئەم بابەتە زانکۆ دەبێت چی بکات؟ خۆی حاڵەتەکە وەکو وتم لەبەرەوە مە تازەیە ینی هەنێک کێشەیەتە پێشەوە کە یەتە پێشەوانێ تۆ بەدیلی مەسە پلانی A تێ پلانی B تێ پلانی C تەیە پلانی A ئەوەیە کە ئەگەر ئێمە هاتوو لە شانزەی مانگەیە دوای بڵێن جەژن ئەگەڕێنەوە کەمپەس درێژەیان بە خوێندن درێژکردنەوەی ساڵی خوێندن مەسەل مانگێک دەکرێت خوێندن درێژ بکرێتەوانێ بۆ قەرەبووکردنەوەی هەموو ئەو خوێندکارانەی کە نەیانتوانیوە زانیاریەکان وڵا دکتۆر ئەوە هەر پرسیارێکی ینی شتێکی باش بکەوتێت بۆ نمونە ینی دوای دەستپێکردنەوەی خوێندن ئەو ماوەی کە ئێستا ینی ئەم ئەم سیستمە بەڕێوە دەچێت لەگەڵ کردنەوەی دەرگای زانکۆکان ئەم ماوەی ینی چەندێک ینی پرۆسی خوێندن بەردەوامی دەبێت دوای ئەوە تاقیکردنەوەی کۆتایی ساڵ دەست پێ دەکات لەگەڵ ینی جارێ ئێمە بابزانین وەزارەتی بڵێن تەندروستی لەگەڵ خوێندنی باڵا چ تەنسیقی ئەکرێ بۆ کردنەوەکە ئەو کاتە ینی ڕێگە زۆرە ینی زۆر مناقەشەیەوە کراوە لە ئەنجومەنی زانکۆ بەسە وابێ دوور نەڕێن ئەو کۆلیجانەی کە کەم و کوڕیان هەیە دەکرێت جمعە و شەمەش داوام بکرێت دەکرێت شەش ڕۆژ لە هەفتەیەکە مەسەر دەوام بکرێت چیانە کولێ هەیە شەش ڕۆژ دەوامەکات یاخوتەوەیە سەعاتی دەوامکردنەکان درێژ بێتەوانێ تاکو تۆ بتوانی ئەو دەرسانەی کە نەتوانیوە لەو فەترەیە بیخوێنی لە مودەی درێژکردنەوەی سەعاتەکانە لە ناو هۆڵی خوێندنە درێژ بکرێتەوانێ بۆ ئەوەی قەرەبووی ئەو لە دەستچوونە بکاتەوە یەکێ لە خاڵەکانی کە ئەوەیە مەدای مەسە دوونە ڕێنەمە مانگی حەوت خوێندکار عوتڵەیە بەردەوام بێت تاکو مانگی هەشت یانی ئەو مانگەی کە ئێمە یا بڵێن ئەو دوو مانگە بتوانین چۆن بڵێن زیب بکرێ بتوانرێ چڕ بکرێتەوانێ لە مانگێکی خوێندنی کەمپەسە بەوەی کە بتوانێت سەعاتەکان درێژ بکرێتەوە دەوانە بتوانرێت ڕۆژێک زیاتر لە ڕۆژانی هەفتە بتوانێت بچێتە سەر کاتەکە بەم شێوەیە پرۆسەکە ئەتوانێ بگاتە کەناری دکتۆر ئارام. ئەگەر ئەمە نەکرا بۆ نمونە ئەو مەنهەجەی کە تاکو ئێستا قوتابی وەری گرتووە و بەمەی ئێستایشەوە کە یانی پرۆسەکە بەردەوامی هەیە ئەگەر بەم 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 حاڵە بەم شێوە داغڵی پرۆسی تاقیکردنەوەکان ببێ یانی هیچ گرفتێک بۆ شەرعێتی خوێندنی ئەم ساڵی زانکۆ دروست دەکات چونکم پێم وابێ هەر دوێنێ ڕێکخراوی یونیسێف ئەو پرۆسەی کە لە عێراق بەڕێوە دەچێت ڕەتی کردەوە بەوەی کە گرفتی زۆری بۆ دروست بووە. لە ڕاستیا ئێمە ئێستا لەسەر شتێک قساکەین کە نازانین چۆنە باشە حاڵەتەکە بێگومان ینی پرۆسی خوێندن تۆ بڵێن پەیمانێکە لە بینی سیستمەکە و لە بینی خوێندکارە تۆ منهج تێ منهجی ساڵەیە کە دانراوە هەر مامۆستایە کۆرسبووکی خۆی هەیە ئەڵێ من ئەم منهجە بە تەلەبە ئەڵێمەوانێ بە خوێندکار ئەڵێمەوانێ خوێندکار ئەبێ ئەم مەنهەجانە هەمی وەربگرێ تاقیکردنەوەی لەسرە بکات پاشان ئەتوانی تۆ شەهادەی بیتێ کە ئەم شەهادەیە شفاعەتەکە بۆ پاکێتی وەرگرتنی هەموو ئەو وانانەی کە وتراوەتە ڕوونە بێگومان هەر خەلەلێک کە ببێتە مایەی ئەوەی کە دەرسێک نەوترابێتەوانێ یا خەلەلی تەکمیلکردنی دیراسەی مەنهەجەکە بێ خەلل دروست دەکات لەسەر یا پرسیار دروست دەکات لەسەر شەرعیەتی ئەو شەهادەی کە دکتۆر ئەم خەلەلە تا کوێ ڕێگە پێدراوە ئەگەر دروست ببێ یعنی بۆ نمە بەلای ڕێکخراوی یونیسێفەوە دەبێ ئەوەی کە ئەو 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 یاسا و ڕێنمانی کە بۆ ئیعترافکردنی خوێندنی هەر ساڵێک لە هەر زانکۆیەکدا کە لەلای ئەو کراوە بە پێوەر یعنی چۆنە یعنی دەبێت چۆن بێت؟ پێوەرەکان خۆی پەیوەندی بە کاتەوە هەیە ینی بڵێن ئەڵێ ئەونگە فترەی لە زەمەنی ئەونگەوە بۆ ئەونگە ئەونگە سەعات بەپێی دەرسەکانە بەپێی ئەو دەرسانەیە کە بۆ هەر مەنهەجێک و قۆناغەکانی خوێندن دائەنرێ ئیتر لە چوارچێوەی ئەم مەنهەنجە. هەنێک دەس و پل نەرمکردن هەیە هەنێک مەسە دوور نەڕۆین ڕەنگە هەنێ مەنهەج هەبێ توانای ئەوەی هەبێ ئەگەر ئەم ساڵ نەخوێنرابێ لە یەکە یەکێ لە پێشنیارەکان ئەوەی ساڵی داهاتوو کە تەلەبە چووە پۆلی دوو بتوانێت لە پۆلی دوو ئەو دەرسانە قەرەبوو بکاتەوانێ بەڵام ڕەنگە کێشەیەکمان لێرە ئەوە هەبێ خوێندکارانەی کە کۆتا ساڵیانە چۆن مامەڵە بکرێت لەگەڵەوە بێگومان ئەمانە وەکو وتم لەبەرەوەی زروفەکە زەفێکی تایبەتە هەموو هەفتەیەک لە کۆبوونەوەکانە پێشنیاری تایبەتێتە پێشەوە لەگەڵ ئەگەری کێشەکانە تۆ پلان دائەنێی بۆ چارەسەرکردنی بەڵام ئەوەی کە زۆر ڕوونە ئەوەی کە ڕوئیای هەموو زانکۆ وەزارەتە ئەوەیە ئەمساڵ خوێندکار ساڵەکەی نەفەوتێت، نەبێتە بارگرانی بەسەر خێزانەکانیانەوە، ئەمە بڵێن هەدەفی ئەساسی و هیوای هەموو خوێندنی باڵا و زانکۆکانە و پێشم وایە هەموو خوێندکاران و خێزانەکانیانە کە زۆربەی زۆری کاتی خوێندنەکانیان ڕۆشتووە بۆ ئەو کاتە کەواتە نەبێتە دکتۆر من مایە. قسەکە وەکو خۆی وەربگرم کە ئەمساڵی خوێندنی قوتابیان بە هیچ شێوەیەک نافەوتێت؟ بە هیچ شێوەیەک، یەعنی بە هیچ شێوەیەک باش ئەوە ڕوونە. یەکێکە لە یەکێکە لە ستراتیجییەکانی وەزارەتی خوێندنی باڵا و زانکۆ بە تایبەت زانکۆی سلێمانی و پێم وایە هەموو زانکۆکانیش کە ئەمساڵ هەوڵی جددی بەرپرسیارێتی هەموو زانکۆ لەسەر ئەوە بێ کە ئەمساڵ خوێندکار ساڵەکەی نەفەوتێ. دکتۆر با قسەیەکیش لەسەر قوتابی بکەین خۆ ئەو پرۆسەی کە بەڕێوە دەچێت حەتمەن دوولایەنەیە لایەنێکی پەیوەندی بە مامۆستا و زانکۆکە و قوتابیەکەوە هەیە قوتابی دەبێت چۆن هاوکار بێ ینی ئەو بەدەمەواتنی قوتابی و پرۆسەکە تا ئێستا من و تۆ گفتوگۆ دەکەین چۆنە لە ئاست موحی ئەوەدایە؟ وەکو وتم ئاستەکە لە ئاستی ئەو ئاستە نییە کە خەونی زانکۆ بوو باشە کاتێ من پرسیارم کرد و لە دەرەوەی کوردستانیش لە زۆربەی وڵاتەکانم کێشەیە هەیە کە ئامادەبوونی خوێندکار لە سەی شەستەوە بۆ هەفتایە لە کوردستانیش بە هەمان شێوە بەڵام ئەوەیە کە ئێمە ئەبێ هەموو لامان هاوکار بین بۆ ئەوەی کە ئێمە ئەم کەشتیە بگەینە کەناری ئارام ئەمە تەنها بە مامۆستا ناکرێ بە زانکۆ ناکرێ بە وەزارەتی خوێندنی باڵا ناکرێ بە خوێندکارەکرێ بە کەسوکاریان نەکرێ بە ئەمە هەمەلایەنە ئەمە ئەمە پرسێکی نیشتیمانی گەورەیە کە ئێمە ئەمساڵ بتوانین هەمومان هاوکار بین نوقسانی هەیە ڕاستە کەموکوڕی هەیە ڕاستە بەڵام مادەم نیەتێک هەیە بۆ ئەوەی کە ئێمە ئەم پرۆسەیە کۆتایی پێبێنین ئەمساڵ ساڵی خوێندن بەڕێ بکەین ئەمە نیەتێکی پۆزەتیفە کە هیوادارم دڵ و دەروونی هەموو ڕووناکاتەوە، هەموومان هاوکار بین لەوەی کە ئەمساڵ نەبینە بارگرانی بۆ خێزانەکان و بۆ ئومێدی هەر گەنجێک کە ئاواتی ئەوەیە کە ئەمساڵی خوێندنی نەفەوتێت. دکتۆر پرسیارێکی دیکە لەسەر خوێندنی عەمەلی بە تایبەتی ئێستا ڕەنگە ئەم پرۆسەیە بۆ بابەتی مێژوو جوگرافیا زۆر کێشەی بۆ دروست نەبێت بەڵام بۆ بەشێکی وەکو پزیشکی و پەرستاری و ئەمانە ینی ئەوان زۆربەی کات یانی قوتابیەکان لە ناو تاقیگە و لە بە پراکتیکی ئەم وانانە دەخوێنن ینی ئەو ماوەی کە ئەگەر خوێندن دەست پێ بکاتەوە دەتوانن ینی قەرەبووی ئەو کاتانە بکەنەوە کە خوێندن تێیدا لە دەست چووە ینی بۆ ئەو قوتابیانە ئەبێ بکرێتەوە یعنی ئەوە مەسلەیەکی زانستیە ینی ناتوانانی هینی لێ بکەی حاشای لێ بکەی کردنەوەی عفو کردنەوەی قەرەبووەکە دەکاتەوەی کە خوێندنی ئەو بەشانە درێژ بکرێتەوە بێگومان ئەگەر یعنی ئێمە دوای جەژن بچینەوانێ بێگومانە بێ درێژ بکرێتەوە چونکە تۆ کاتێکە لێ فەوتاوە ئەو کاتە ناتوانرێ دەرسی عملی بە ئۆنلاین لە ڕێگەی سیستمی ئەلکترۆنیوانێ بوترێتەوانێ هەتا ئێمە لە کۆلیجی هونەر یعنی بەشێکی پرۆژەی خوێندکارەکانمان عملین ئللا ئەبێ بێنەوە ناو قاعە لەوێ پرۆژەکانیان ئەنجام بن مەسەل وەرزش بە هەمان شێوە بەشێکی ئێمە کۆلیجەکان کە پرۆژەی عملیان هەیە بە تایبەت طوبەکان ئللا و بیلا بێ بێنەوانێ ناو بەس دکتۆر هەر درێژکردنەوەیش بۆ خۆی ڕەنگە دواتر هەر خەلل دروستکە بۆی کە هەم ینی هاوین دوای ئەوە چەند مانگی نۆ هەم پرۆسی خوێندن لە زانکۆکان هەم دەست پێ دەکاتەوە دەبێ ینی درێژکردنەوەکە لە ئاستێکدا بێ کە ینی بە کەمترین زیان لێ دەربچیرێ وانە ینی بابەتەکە ئەزانم ئیتر ئەمە جەنگێکی کەونیە هەموو دنیای گرتووەتەوە یعنی ئەمە شتێک شتێکە کە هیچ کەسێک بیری لێ نەکردوێتەوانێ ینی شتێک هاتۆتە پێشەوانێ تۆ ئەبێ پلانە بۆی هەبێ ئەبێ بە کەمترین زەرەر بتانی لێ دەربچی لە سای خواوە بەس نییە کوردستان ینی لە ڕووی ینی ڕۆحی باشە نەخۆشیەکە مەسەل سلێمانی دوێنێ وتیان کەس کەسی تیانەماوە ینی لە هەولێر دیسانەوانێ ڕێژەیەکی زۆر کەم کەواتە دڵخۆش بین بۆی کە ئەگەر قوربانیەکیشمان دابێت لە پرۆسەی خوێندن لە پێناو ئامانجێکی گەورەتر کە پاراستنی گیانی مرۆڤایەتی بووە. یانی ئەو قوربانیەی کە درا داخستنی زانکۆکان و پرۆسەی خوێندن و ئەوە لە پێناوی ئەوە بوو کە گیانی ئەو خەڵکە مەحفوز بوو ئەو خەڵکە دوور بوو لەو پەتا و نەهامەتیەی کە دنیای گرتەوە کە ئێمە هەر چواردەورمان ئەو ئاگرە بوو کە هەموو کاتی احتیمالی ئەوەی هەبوو کە بتوانێ ئێمە بسووتێنێ. بەڵام لەگەڵەوەیە هیوادارم گەڕانەوەی خوێندکار بۆ ناو کەمپەسەکان بتوانین بە هەمان ئیمانەوانێ بە هەمان بیر و باوەڕەوانێ پارێزگاری لەوە بکەین کە ئەو پەتایە دیسانەوە هۆڵەکانی خوێندن دانەخات. دایما بەو نیەتەوانێ هەمومان ئیش بکەین لەسەر ئەو پرۆسەیە. ئەمە کارەساتێکە دنیای گرتۆتەوە، ئەمە تەنها بە وەزارەت و بە مامۆستا و بە کۆمەڵی خەڵک حل نابێ، ئەمە بێ دەسە جەمعی هەمومان کاری تیا بکەین. کەشتیەکە بێ بیگەینە کەناری ئارام. بۆیە پشتیوانی کردنی خوێندکارەکان بۆ پرۆسەکە، مامۆستاکان، خێزانەکانیان، هەتا کەسانی هەت کەسیان نەبێ لە قوتابخانە، پشتیوانی کردن لە پرۆسەی سەرکەوتنی ئەم خوێندنە کاتێک کە خوێندکارێک گەڕێتەوە ناو کەمپەسەکان بتوانین ببێتە مایەی سەرکەوتن و دکتۆر بابەتەکە حتمما زۆر زیاتر هەڵدەکرێت بەڵام وەکو دوایین پرسیار ئەوەی کە لە ئەنجومی زانکۆ تاوتوێ کراوە پرۆسی خوێندن بە هەردوو شێوازەکە تاکەی بەردەوام دەبێ و تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ کەی دەست پێ دەکات بەپێی بڵێن ئەو ئیعلانەی کە لە ڕێگەی وەزارەتەوە کراوە ئێمە تاکو پ شانزەی مانگ ئەلکترۆنی ئەوە بڵێن بەو سیستمە بەردەوامە بین دوای ئەوە ینی ئەخیر مقابلەی بەڕێز وەزیری خوێندنی باڵا لەسەرەوەیە کە ئەو کاتە بزانن وەزعەکە چۆنە بێ هەروەها وەزارەتیش بڕیارەکەی داوەتە دەست چ وەزیری خوێندنی باڵا بۆ کردنەوەی ئەوێ چ بڵێن بۆ پەروەەردە یعنی وەزارەتەکانی سەرپشک کردووە لە کردنەوەی ئەو دوو بەشە ئەوانیش بێگومان ینی پشتیوانی ئەگەر وەزارەتی تەندروستی نەبێ بۆ کردنەوە ڕەنگە و کاتە قسەیەکی کە زۆر سپاس بۆ پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ڕێبوار سەعید ڕاگری کۆلێژی هونەرە جوانەکانی زانکۆی سلێمانی سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ بەڕێزتان. دووبارە بەخێر بێیت. سپاستان ئەکەم. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە شاد و بەختەوەر بن.